ئەم کاتتان باش بینەرانی خۆشەویست، بێریڤان حەمیدم، ئێوارەی سلێمانیتان پێشکەشەکەم. تەوەری ئەم جارەم تایبەت کردووە بە نەخۆشیەکانی پێست و چارەسەرەکانی. ئەو جوانکاریانەی کەوا ئافرەتان لەم دوایانەدا سەریان تێکردووە و ڕویان کردووەتە سەنتەرەکان بۆ ئەوەی چارەسەر وەربگرن هەم بۆ کێشەکانی پێستیان هەم بۆ جوانکاری لە ڕوخساریاندا. من ئەمڕۆ لە سەنتەری دێرمم لە لای دکتۆرە گەشین هیوادارم بتوانین جوابی هەنێک پرسیارتان بدەینەوە کەوا لە لای ئێوەی خانمان لە مێشکتاندایە. دکتۆرە گەشین ئەم کاتەت باش. ئەم کاتەو باش زۆر بێری سپاس بۆ باخان تۆ کەوا سڵاوتان لێبێ بەخێر بێن سەر سەر و سەر زۆر چاو بۆ سپاس بۆ سەنتەرەکەمان تۆش دێرم سەنتەر زۆر سپاستان سپاس بۆ ئەکەین تۆش کەوا میوانداری چاوەکەنی ئێمەت کرد بەخێر ئەمڕۆ لێرە هاتن بەخێر بژی هاتن زۆر سپاس خۆشحاڵین دەکەم چاوەکەنی. دکتۆرە ئەگەر باسی پسپۆڕیەکەی خۆتم بۆ بکەیت لە بەڵێ بەڵێ چ من دکتۆرە گەشین کەمال شا محەمەد موالیدی 1980 م لە شاری سلێمانی لە دایک بووم کۆلێژی پزیشکیم لە زانکۆی سلێمانی تەواو کردووە بۆ ماستەر بۆ نەخۆشیەکانی پێست لە وڵاتی ڕووم کردۆتە وڵاتی بەڕیتانیا لە زانکۆی هێرفۆرشێر ماستەرەکەم تەواو کردووە دوا بەدوای ئەوەی کە گەڕاومەتەوە خزمەت بە وڵاتەکەم بکەم چەند شەهادەیەکم هەیە لە زانستی جوانکاری بەبێ نەشتەرگەری کە ئەندامی ئەمریکی ئەندامی کۆمەڵەی ئەمریکیم بۆ جوانکاری پێست، لەگەڵ ئەوەشا ئەندامی کۆمەڵەی ئەوروپیم بۆ نەخۆشیەکانی پێست و زوهریەکان و لەگەڵ ئەوەشا چەنەها کۆنفرانس دائیمەن ساڵانە بەدواداچوونەکەم و ئەچم بۆ ئەو کۆنفرانسانەی کە ئاستی زانستی خۆم بەرز کاتەوانێ. بەڵێ بێگومان هەر سەرکەوتوو بیت زۆر نمونەت سپاست زیاد دەکەین بێت. مەمنونم. دکتۆرە تۆ وەکو پسپۆرێک پسپۆری لە کێشەکانی پێست و بەڵێ چارەسەرەکانی بەڵێ. ئەو کێشانەی کەوا پێست دووچاری ئەبێتەوانێ چین؟ بەڵێ باوترینیان ئەگەر ئێستا باسی ئەم وەرزە بکەین کە ئێستا بێریڤان خان خۆت دەزانی وەرزی زستانە باوترینیان ئەگزیمایە ئەگزیمای پێستە وشک بوونەوەی پێستە زۆربەی کات ئەو کەسانی کە سەردانمانەکەن لەم فەسڵە دووچاری ئەوە بن پێستیان وشکە بێتەوە ئاڵۆشیان بۆ بێ سووربوونەوەیان بۆ بێ کزانەوەیان بۆ بێ ئیتر ئایا لە خانمان بێ یان لە پیاوان یان لە مناڵانە بە هەمان شێوە ئێمە چارەسەری ئەوانە بە گشتی ئەکەین. جۆری نەخۆشی پێستمان هەیە بە تایبەت لەم وەرزەیا ڕووئەیا جۆرێکە لە جۆری ئیگزیما پێوتێ ئیگزیمای جلدی دهنی ئەوەشیان حاڵەتێکی باوە لەم وەرزەیا ڕووئەیا وە یان زیاتر لە پیاوانا ڕووئەیا ڕاستەکی نەخۆشی زیپکە وەکو هەموو نەخۆشێکی کە یەکێکە لەو نەخۆشیانەی کە زۆر زۆر سەردانیکەرانمان بەدەست زیپکەوە ئەناڵێن و ئێمەش بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی پێشکەوتووترین ئامێری سەردەممان بۆ ئەو مەبەستە بەکارئێنین بۆ ئەو کەسانە بۆی کە سەردانمانەکەن چارەسەرێکی باش و زانستی و تەندروستیان بۆ بکەین. یانی ئەو کێشانەی دووچاری پێست دەبنەوانێ بە پێی وەرزەکان دەگۆڕێت؟ بە دڵنیاییەوە. یانی وەرزی هاوین دووچاری وشکبوونەوەی پێست دەبیت؟ لە وەرزی هاوینا وشکبوونەوەی پێست تۆزێک کەمترە زیاتر لە پایز و لە زستانا هەیە بەس بۆ نموونە لە وەرزی هاوینا نەخۆشی ترمان هەیە بۆ نموونە لە بیدایەتی مەوسمی بەهارا نەخۆشی سەدەفیە یەکێکە لەو نەخۆشیانەی یەکسەر سەر هەڵەیا و زۆر زیا ئەکا لە بیدایەتی بەهارا یان لە نەخۆشی hay fever ئەو نەخۆشیانەیە کە کەسەکە کە بۆنی گوڵ ئەکا ها لە فەسڵی بەهارا بیدایەت حەساسیەتێکی توژە بێ بە پژمین بێ بە وشک بوونی خورانی پێستەکەی بێ ئەمانە دەرئەکەوێت یا احمراری وەردی یەکێکە لەو نەخۆشیانەی لە پایزی شا ڕوئەیا و لە بیدایەتی بەهاری شا ڕوئەیا واتە بە دڵنیایەوە بە پێی وەرزەکان ئەگۆڕێ هەندێ جۆری زیپکەمان هەیە لە هاوینا زیا ئەکا هەندێ جۆریشمان هەیە لە زستانا زیا ئەکا قژ وەرینمان هەیە ئەوە یەکێکە لەو نەخۆشیانەی کە زۆر زۆر باوە و بەڕاستی سوپاس بۆ خوای گەورە لە دێرم سەنتەر ئەتوانین بڵێین یەکێکین لە سەنتەرە پێشکەوتووەکانی سلێمانی کە زۆر زۆر ئیشی پلازما تیایامانە و من یەکێکم لەو پزیشکانەی سوپاس بۆ خوای گەورە بۆ مەوزوعی پلازمای سەر حتا ڕووە زانستیەکەی زۆر زۆر دایمەن باسەکەم لەگەڵ ئەوەشا ئەو وێنانە دائەنێم کە before و after ی نەخۆشەکەیە بڕوا ناکەم هەموو شوێنێ ئەو شتە بکا کە قژەکە چەند دروست ئەبێتەوە بە پلازماکە ئێمە توێژینەوەشی لەسەر ئەکەین لەوە ئەو جۆرەی کە بەکاری ئێنین جۆرێکە کە بەڕاستی زۆر زۆر ئیستیفادەی لێ ئەکەی بۆ قژ وەرین. باسی پلازمات کرد من ئەمەوێ دانە بە دانە باسی چارەسەرەکان بکەم چونکە بەڕاستی هەنێک چارەسەرخواست لەلای پرسیارە ئایا مەسەلەن پلازما چۆن ئەکرێت؟ ڕاستە بەدڵنیایەوە. پلازما بۆ سوودەکانی چییە؟ بەڵێ. بۆ پێست و بۆ سەریش بەکاردێ بۆ هێنانەوەی موو. بەڵێ بەڵێ. ئەتوانین بڵێین پلازما خۆی چییە؟ کەلیمەی پلازما خۆی لە ئەساسا کورتکراوەیە گینا خۆی خەپلەی خوێنە واتە ئەو پلازمای دەوڵەمەندە بە خەپلەی خوێن چونکە ئێمە لە ئەساسا پلازماکە ئیش ناکا کە ئێمە ئیشی تیاکەین خۆی ئەوەی کە ئیشەکە ئەکا خەپلەی خوێنەکەیە خەپ بەس کەلیمەکە دوور و درێژە بێتەوە لەبەرئەوە خەڵک و پزیشکیش هەر بە گشتی پێیەوە وترێ پلازما واتە ئەو پلازمای دەوڵەمەندە بە خەپلەکانی خوێن خەپلەکانی خوێن کە platelet ی پێوترێ بە ئینگلیزی ئێمە ئەم خەپلەی خوێنانە growth factor ی تیایە واتە فاکتەری گەشەی تیایە ئەم فاکتەری گەشەیە سەبەب وا لێکا پێست ڕەونەقی باتێ. یان هەستەکەی هەندێ جارێ بۆ پەڵە ئیسیفادەی لێکا کەسەکە بۆ ڕەونەقی پێست ئیسیفادەی لێکا بۆ سافبوونی پێست ئیسیفادەی لێکا بۆ چرچ و لۆچی ورد ئیستیفادەی لێکا کەسەکە لە هەمان کاتیشا ئەگەر بۆ قژ باسی کەین دائیمەن باسمان کردووە کە قژ هەندێ جار هەیە لە ناڵێین 100% لە هەندێک کەسا لە سەیا 50 لە سەیا 40 قژەکە دروسەکاتەوە بەڵام ئەمە لە هەموو کەسێکا نا ئێمە نەخۆشمان هەیە پێمان وتووە پلازما ئیسفادەی لێ ناکەی نەخۆشیشمان هەیە پێمان وتووە پلازما لە سەیا 50 بۆ 70 ئیسفادەی لێ بەپێی ئەکەی. پیاوان و ئافرەتان جیاوازی هەیە؟ بەڵێ بەپێی پیاوان و ئافرەتانیش جیاوازی هەیە لە پیاوانیشا ئیستفادەی خۆی لێکەی بەس بۆ نمونە کەسێکم بۆیەت سەڵعی وراسی هەیە سەڵعی وراسیەکەی لە خاڵان و لە مامان و لە باوکیشیا لە تایەفەکەیانا سەیرەکەی سەڵعی وراسیەکە زۆر بەقوەتە تیایانا واتە لە دوو لاوە کرۆمۆسۆمەکەی کە یەتی هەردوو لاکەی سەڵعی وراسی بۆ دروست کردوە هەم لە تەڕەفی دایکیەوە لە تەڕەفی باوکیەوە ئەمە بەڕاستی وەکو کەسێک نیە کە لە دوای کۆرۆنا قژوەرینی بۆ بێ ئەو کەسەی کە لە دوای کۆرۆنا قژوەرینی بۆ بێ کە پلازمای بۆکەی لە سەیا نەوە فەرقەکا بەڵام ئەو کەسەی کە سەڵعی وراسی هەیە من دایمەن بە سوعبەت بە نەخۆشەکان ئەڵێم ئەڵێم تۆ ناتوانم خۆ جیناتی دایکت و باوکتی خۆت بۆ بگۆڕم لەبەرئەوە ئەو جیناتە کاریگەریە لەسەر تەبێ بەس ئەوەیە لەوەچێ لە سا 20 بۆ 30 یان بۆ چلیش هەندێ حاڵەت هەیە پلازماکەی سفادەی لێکەی لەو کەسانەیە پلازماکە تۆ فیکرەکە لەوایە ئەبێ نەخۆشەکە تێگەیەنی چارەسەرخوازەکە تێبگەیەنی بڵێی کە من ئەم پلازمایە بۆ تۆکەم بۆ بەو مەبەستە بۆت ناکەم کە قژە پڕ پڕ کەمەوە یان وەکو زەرعی قژ نییە سەراحەتەن پلازما جێگرەوەی زەرعی قژ نییە. بەڵکو ئاسایی کردنەوەی بارودۆخێتی. بالضبط وەکو ئاسایی کردنەوەی بارودۆخێتی وەکو ئەوەیە کە نەیەڵێ ئەو قژەی کە خۆی هەیەتی لەوە زیاتر بوەرێ واتە ئەو قژەی خۆی ئیحتیفاز بەو قژەی خۆیەوە کە و نایەڵێ زیاتر بوەرێ لەبەرئەوە کە زیاتر نەوەرێ ورینەکەی کەمەکات و لە هەندێ جاریشا قژ دروست بوونەوەیەکی کەم دروست ئەبێتەوە. لە ماوەی چەنێکا ئەنجامەکەی ئەبینیت؟ عامەتەن ئێمە بەو کەسانە ئەڵێین سێ بۆ چوار جەلسەی ئەوێ لە ساڵێکا بێ سێ بۆ چوار جەلسە بکەی ئەگەر سەڵعی وراسیت هەبێ ئەمە توێژینەوەی لەسەرە لە ساڵێکا سێ بۆ چوار جەلسە ئەبێ بکرێتەوانێ بەس بۆ نموونە ڕووتانەوەیەکی کاتیت هەیە بۆ نموونە سەر ئەو نەخۆشانەی کە زۆر یەنە لامان هی ئەوانەیە کە لە دوای کۆرۆنا گرتوویانە و تووشی قژوەرینێکی زۆر بوون ئەوانە دایمەن پێیان ئەڵێین ئەمان ئەمەل ئەمەلەکەیان زیاترە زیاتر هی ئەمەلیانەی نیە بەو کەسانەی کە وەکو وتم سەڵعی وراسیە سێ بۆ چوار جەلسەیە مان بۆ مان و نیو جارە جەلسەیەک ئەکرێ تەبعەن بەپێی جۆری پلازماکەش ئەگۆڕێ من ئەزانم لە کەمترین نرخەوە هەیە تا زیاترین نرخ هەتا وەکو ئەو kit ە واتە ئەو tube ەی کە تۆ خوێنەکەی تێ ئەکەی هەتا خوێنەکە وایی بێ خەستر بێتەوە خەپلەی خوێنەکە و زیاترە بۆ باو centrifuge ەکەش خەپلەی خوێنەکە تێک نەشکێنێ تەبعەن تۆ پلازماکەت سەرکەوتووتر ئەبێ بەو پێیە پلازماکەت تۆزێ گرانتر ئەبێ ئەوە مەسەلە لەوە نیە کە ئێمە گرانجانین مەسەلە لەوەیە ئەو kit ەی کە تۆ بەکاری ئەنی گرانە تۆ لەبەرئەوە کە ئەیفرۆشیتەوە بێ گران بیەیتەوە. پلازما هەر یەکە و پلازمای خوێنەکەی لە کەسەکە خۆی وەرەگیرێ بەڵێ بە دڵنیایە بەڵام خوێنی خۆتە. ئەو کەسە ئەگەر نەخۆش بێت ئەگەر بەڵێ. ئیلتیهابی خوێنی بەرز بێت ئەو کات هیچ سوودی لێ کێشەیە وەرناگیرێ نەخێر یان؟ هیچ کێشەیە دروست ناکا بەس لە هەندێ حاڵەتا هەیە نابێ پلازما بکرێ بۆ نمونە severe anemia واتە ئەو کەسانەی کە کەمخوێنیەکی فەزیعیان هەیە HB یان بۆ کەی لە سەیا 55 بۆ 50 کەمترە ئەمە لە لایەک لە لایەک ئەو کەسانەی بە عایلەوی بە ویراسی خەپلەی خوێنیان زۆر کەمە تەبعەن تۆ کە نەخۆشەکەیە شەرت نیە یەکسەر فەحسەکەی بۆ بکەی بەس یەکسەر تەقریبەن تۆ فکرەیەک تیا تێ گەر ئەوە و هەبێ یان ثەلەسیمیای هەبێ تەقریبەن پێت ئەڵێ کە خۆی کە قسەی لەگەڵ ئەکەی تەبعەن پێش ئەوەی پلازماکە قەرار بەی تۆ بێ قسە لەگەڵ چارەخوازەکە بکەی تەقریبەن فکرەیەکە بۆ دەرەکەوێ کە ئایا پێشتر ئەو نەخۆشیانەی هەبووبێ یان نا بەو پێیە ئایا بۆی ئەکەی یان بۆی ناکەی. باشە دکتۆرە گەشین ئەمەوێ باسی ئەوەم بۆ بکەیت چارەسەرخوازان ئەوانەی کە دێن بۆ سەنتەرەکانتان زیاترینی تەمەنیان لە نێوان چەنایە؟ ئەتوان بڵێم هەموو تەمەنەکان سەردانمان ئەکەن یانی گەنجان تەمەنێکی زیاترن معەیەن یاخود ئەتوانین بڵێین ئێمە چونکە سەنتەرێکین ڕاستگۆ بین بێریڤان خان لە بەرەی نەخۆشی پێستیش ڕوومان تێ ئەکا بەس تەنها جوانکاری نییە و ئێمە دائیمەن focus مان زیاتر پێش ئەوەی دائیمەن بە چارەخوازەکان ئەڵێین پێش ئەوەی کە جوانکاریە بکەی تۆ بێ پێست سەحی بێ پێستێکی تەندروستت هەبێ نەک تۆ بۆ نمونە یەک تەن فیلەری بۆ بکەیت و بۆتۆکسی بۆ بکەیت بەس پێستەکەی هەمووی زی بکەیە یان پێستەکەی جوان نییە واتە ئێمە هەموو تەمەنەکان سەردانمانەکەن بەس بە تایبەت بەس بۆ تەمەنێکی معەن نییە چونکە وەکو باسم کرد تەمەنی مناڵیش سەردانمانەکا چونکە ئێکزیما لە مناڵا زۆر هەیە تەمەنی گەنجیش سەردانمانەکا لە بەرەوەی حەزیان لەوەیە زیپکەکانیان چابێ چارەسەری زیپکەکانیان کەن یان پەڵەکانیان چارەسەر کەن یان دووگیانەکان سەردانمانەکەن پیاوەکان سەردانمانەکەن بە مەبەستی ئەوەی ڕوخساریان چاک بکەن یان قژوەرینیان هەبێ ئای هەموو تەمەنێک عامەتەن بە گشتی هەموو یەک. ئەگەر باسی جوانکاریم بۆ بکەیت بەڵێ. ئایا جوانکاری چارەسەرە ڕێککردنەوەی ناڕێکیەکە یاخود نا لە ئێستادا خانمان یاخود پیاوان وەکو گۆڕانکاری بەکاری ئەهێنن؟ بەڵێ ئەتوانم بڵێم هەر دوو سێ جۆرەکەی هەیە جۆرێکیانمان هەیە بەس چاولێکەریە. بەس ئەوەیە ڕەفیقەکەی ئەبینێ فیلەری لێوی کردووە لە زانکۆ دەوامەکە ئەم لێوی پڕ پڕە کەچی تۆ ئەوێ یەت فیلەری تری بۆ بکەی ئەمە لە ساڵحی من نییە ئەم قسەیە کاکەم بەس من دایمە لە هەموو مقابەلەکانا وتومە ئەگەر کەسێک پێویستی پێی نەبێ بۆی ناکرێ بەڕاستی چونکە بۆی ناکرێ لە ناحیەی دینیەکەشە و لە ناحیەی ئەوەی کە تۆ پزیشکیشی پێش هەموو شتێ بێ زەمیری خۆت بەکارهێنی کەواتە بەڕاستی شەرت نییە جوانکاری بۆ هەموو کەسێکە کەسێک یەت ماشەڵا خۆی جوانە یانی هەموو هیچ مشکلەیەکی تیا نییە لە یانی شتێک لە ڕوخساریا نییە بڵێی پێویستە بەمە هەیە بۆ بۆیەکەی ئەوە زیایە ئەوە تەتەڕوفە توای لەکەی کۆمەڵگاکە بەرەو کۆمەڵگایەکی خراپ بەبەی بەڵام لە هەمان کاتا خەڵک هەیە بەڕاستی مشکیلەی هەیە بەڕاستی خەڵک هەیە تەمەنی چل ساڵە کە سەیریەکەی لە شەست ساڵێک ئەچێ فەقیرە هیوا هەیە لە تەمەنی خۆما بووە هاوڕێی خۆم بووە لە زانکۆش لەگەڵ منا بووە سەیری ئەکەم لە ئەبینم فەرقی من لەگەڵ ئەوا لە تەمەنا لەوە چێ ئەو وا وا دەرکەوێ دە ساڵ لە خۆم گەورەتر بێ ئەوەش گوناحە چونکە ئەگەر ئێستا ئەم ئەم عەرزە هەبێ ئەم زانستی جوانکاریە وا تەتەوری کردبێ ئەو شتانەی کە لە ئەوروپا و لە ئەمریکا و لە کەنەدا هەیە هەمووی لێرە بەردەستە ئێستا و بگرە سوپاس بۆ خوا بە سعرێکی زۆر مەعقولیش ڕاستی ئێستا تۆ بۆ نمونە بۆتۆکسێک لێرە ئەکەی زۆر زۆر هەرزان لەسەر چارەخوازەکە ئەکەوێ بەینەما بەڕاستی لەو شوێنانەی تر بۆتۆکس کە ئەکرێ بەس ئەکتەرەکان ئەیکەن لەبەرەوەی پارەکە هەڵناسورێ پێیان کەواتە گەر بە سعرێکی موناسبیش بتوانی بیکەی بۆ نەیکەیت ئەگەر پێویستە پێی بێ بەڵام ئەگەر پێویست بێ لە خانمان و لە پیاوانیشا بە هەمان شێوە خۆ ئەم جوانکاریە بەس تەنها بۆ خانمان نەکراوە بۆ پیاوانیش بە هەمان شێوەیە ئەیانەوێ ڕوخساری خۆیان شکڵێک لە خۆیانا بگۆڕن حەزیان لەو شکڵەیە بەڵام شکڵەکە مەقبول بێ شکڵێکی زائیف نەبێ موزەیەف نەبێ پێش هەموو شتێ من ئەوە تا ئێستە پێش ئەوەی لە جەنابت لەم مقابلە تەلەفیزیۆنەیان ئێستە دوای جەنابت ئەچم نەخۆشێکم هەیە کوڕێکە تەمەنی 33 34 ساڵێکە هاتوو فیلەری ژێر چاوی ئەکا کە فیلەری ژێر چاوەکە حەقی خۆیەتی لە تەمەنێکایە خەریکە ژێر چاوی قوڵ ئەبێ بەس من پێم وتوو وتومە کاکە گیان ئەم فیلەرەی کە بۆ جەنابتی ئەکەم ئەوە نییە کە بۆ خوشکەکەی جەنابتم کردووە فیلەرەکەی خوشکەکەت ئەبێ ئەم مەنتیقەی پڕتر بێ لە ژنا بەس لە تۆیا کەمێکە بۆ بەکارێنم چونکە تۆ پیاوی نابێ شکڵی پیاوەتیەکەت لەدەست بەی کەواتە جوانکاری بەپێی کەسەکان و بەپێی تەمەنەکان ئەگۆڕێ بەڵام جۆرێکی تریشمان لە جوانکاری هەیە ئەوەیان کە زۆر زۆر زەرورە و ڕاستیش بڵێم ئەوەیان ئەکاتە بابی ئەوەی کە ئەبێ بۆی بکرێ دایمە لەو کەسانەیە کە عاهەیەکیان هەیە واتە لە مناڵیەوە تەشەوهێکی خوڵقیان هەیە وا هەیە لێوی لەلایەکا شکاوە شوێنی شوێنێکی بریناری هەیە بەڵێ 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 ئەوە یەکێک لەوانەیە یان هیوا هەیە هەرێ بە زگماکی کەوتووە بە زگماکی خاڵێکی هەیە ناشرینە بە دەموچاوێەوە یان بە زگماکی کە لە دایک بووە ئاهەیەکی هەیە یان ئەوە تا مناڵ بووە لە تەمەنی یەک ساڵی و دوو ساڵی شوێنێکی شکاوە ئەمانە چاک ئەکەی بۆی شوێنی شکاوەکەی تۆزێ بۆ پڕەکەیتەوە قەیچەکە ئەگەر ئەوانە بکرێ بەڕای من ئەوە ناچێتە بابی ئەوەی کە تۆ جوانکاریەکە بۆ کردوە ئەوە پێویستە کە بکرێت. بێگومان یانی پێشکەوتنی بواری پزیشکی ئەوە نیعمەتێکە و خوا ئەیدات بەڵام وەکو ئەوەی کە چۆن بەکاری ئەهێنی ئایا تۆ پێویستت بەو شتەیە پێویستەوە خۆت قەراری لەسەر بێت باشە دکتۆرە وەکەزانین هونەرمەندەکان باس بکەین فیلەر و بۆتۆکس و ئەم جوانکاریانەی کەوا هەیە لە کوردستانە ماوەیەکی زۆر نییە هەیە بە هەمووی پێ شەش ساڵێکە بەڵام ئەگەر بێیت سەیری هونەرمەندە جیهانەکان بکەیت هەنێکیان بە بەکارهێنانی فیلەر و بۆتۆکس دەموچاویان تێک چووە لەو بڕوایەی کە ئەگەر بە مروری زەمەن بە تێپەڕبوونی کات ئەو کەسانەی کەوا فیلەر و بۆتۆکس بە شێوەیەکی زۆر بەردەوام ئەکەن ببێتە هۆی تێکچوونی دەموچاویان یاخود side effect زیانە لاوەکیەکانی ئەو جوانکاریانە چین؟ سوالێکی زۆر زۆر جوان بوو حەزیشمە کرد باسی ئەو مەوزوعەکەم تەبعەن ئێمە privacy patient واتە نەخۆشەکە کە یەتە لات نابێ بە هیچ جۆرێ باسی ناوەکەی بکرێ لەبەرئەوەی شەخسیاتی کەسەکە وایە هەر کەسێ بێ ئیتر ئیشەکەیشی هەرچیە بێ کە باس نەکرێ بەس لەم بەرنامەی تۆیا باسی نمونەیەکە بۆکەم کە لە خۆما ئەمە ڕوویاوە کەسێک هەیە بۆ نمونە ئەو ئیشە مۆدێلە باشە هاتۆتە لای من مۆدێلەکە وایی بووە کە هاتۆتە لای من بە عەکسەوە پێویستی کردووە فیلەری لێوەکەی لابەرم نەک تێیکەم باشە هاتۆتە لای من بۆی بکەم پێم وتووە داوای لێبوردنت لێکەم ناتوانم بۆ بکەم ببورە لێم ئەبێ لای بەری ئەوەی کە کردووتە ئێشتا دوایی عاجزیش بووە لەوە چێ لەم دوایی من دیومە لە سەفحەکانی بڵێین پزیشکی ترە دوای هەفتەیە چۆتە لای پزیشکێکی تر بۆی کردووە وتێتی ئەمە باشترین پزیشک بۆ و کە ئەمەی بۆ کردووم من کە بۆم کردووە گەر بۆم کردایە بێریڤان خان لە لایەنە مادیەکەوە بیری لێکەیتەوە من قازانجمە کرد بەس لە لایەنە مەعنەکەوە من زەرەرمە کرد چونکە کە ئەو کەسە ئەبینرا لە سەنتەرەکەی من ئەگەر ئیشێکی زۆر ئۆڤەر بکرایە دوایی دەوروبەرەکەی ناهاتن بۆ لای دکتۆرە گەشین و بۆ دێرم سەنتەر لەبەرئەوە من دائیمەن وا ئەڵێم ئەڵێم ئێمە بۆ ئێستە ناژین. ئێمە وەکو پزیشک وەکو هەموو ئیشێک باسی پزیشک مەکە هەر ئیشێک کە ئەیکەی ئەبێ ئەڵێ انما اذا عمل احدکم ان یعمله باتقان یەعنی کە ئەوە عەرەبەکەشی لەوە چێ جوان مصطلحەکەی جوان نەزانم بەس قەسدم لەوەیە یەعنی کە ئیشێک ئەکەی بە ڕێکوپێکی بیکە واتە شەرت نییە ئەو کەسە کە یەتە لای تۆ کە ئەڵێ ئەوەم بۆ بکە تۆ لەویا دانەنوشتوی وەکو ساڵۆن بڵێی قژم بۆ ببڕە یەکسەر بۆ ببڕێ نەخێر تۆ ئیشەکە و پێش هەموو شتێ قەینا جوانکاریە بەس بەڕای من ئەمە پزیشکی تۆ ئەوە تۆ قەرار ئەی لەسەری کە ئایا بەڕاست پێویستی پێیەتی یان نا ئەو کەسە کە من پێم وتوە ناتەوێ و ئەبێ لاشی بەری عاجز بووە قەت نەهاتۆتەوە بەس قەینا با ئەو نەیەتەوە من پێویستم بەو نیە بێتەوە یان نا چونکە ئەو کاتە من یەکەم سومعەی خۆم لەدەست ئەیەم وەکو ئەوەی کە ئیشێکی ناشرینم کردووە دووەمیشیان سەراحەتەن دەوروبەرەکەی کە ئەیبینێ لە سەنتەرەکەی من هەیە و لێرە من فیلەرەکەی بۆکەم ئەو کاتە دەوروبەرەکەی ئەبینن کە ئەمە شتێکی موزەیەفە ئەوان نایەن کەواتە بەڕاستی ئەو شتی کە جەنابت باست کرد ئەمە نەک بڵێی لە عێراقە و لە کوردستانە لە هەموو عالەما ئێستا وای لێ هاتووە جوانکاری تەقریبەن لە سایە پەنجای بووە بە شتێکی باو ئەو نەخۆشی جوانکاریەکە موشکیلەکەی لە چیایە ئەبێ پزیشکەکەی ئەوەنە لە ڕووە زانستیەکەی و لە ڕووە نەفسیەکەیەوە ئاگاداری بێ نەیەڵێ هەندێ شت هەیە بیکا بەڵام ئەمە کەوتۆتە سەر بەینی عیلاقەی بەینی پزیشک و نەخۆشەکە چونکە هەندێ نەخۆش هەیە سیقە بە پزیشکەکە ناکا کە پێیەڵێی تۆ ناتەوێ وازانێ لە خۆتەوە پێیەڵێی ناتەوێ ئەبێ ئەوەنە سیقەی بە پزیشکەکە بێ کە پێیەڵێی ناتەوێ بەڕاستی سیقە بەو قسەیە بکا کە پزیشکەکە ئەڵێ نایەوێ کەواتە نابێ شتێ لە خۆی کا ئۆڤەر بێ چونکە ئەمە وەکو ئەوەی کە جەنابت فەرمووت ئەو بۆ نمونە با نمونە نەهێنینەوە با باسی خەڵکی کەش نەکەین کە دەرەوەی وڵاتیش بێ بەس بۆ نمونە و ئەکتەرانی کە جەنابت باسیانەکەی ئەگەر دیقەت بەی پێنج ساڵ پێش ئێستا کە دەستیان کردووە بە جوانکاری یەکەم جار زۆر جوان بۆیان کراوە بەس دوایەوە کە زۆر ئەیکەنەوە ئەیکەنەوە لە پڕێکات شکڵیان تێکەچێ. هەیە ئەمانەیان هاتۆتە خوارەوە. بەڵێ بالضبط هی ئەوەیە من دایمەن بە چارەخوازەکانی خۆم ئەڵێم فیلەر و چەوری دانان بە تاودانی زەوی، خۆی تاودانی زەوی هەیە، جازبەی ئەرزی، ئێمە لەبەری لە ئەرزا ئەژین، جازبەی ئەرزیمان هەیە، لە مەریخا بژاینایە وا نابوو، جازبەی ئەرزی هەموو شتەکان بەرەو خوارەوە ئەبا، خۆی لە دوای تەمەنی 20 ساڵ توێژینەوە کراوە لە هەموو ساڵێکا لە سایەک کۆلاجین دائەبەزێ، واتە گەر کەسێ 30 ساڵ بێ لە سایە دەی کۆلاجینی تێک شکاوە، باش ئەبێ ئەمە تەعویزی کەیتەوە بەوەی کە ئیشێکی بۆ بکەی بەس شەرت نیە جوانکاری بێ شتێ بێ پێستەکەی حیفاز کات و تۆنی کاتەوە، بەڵام ئێمە ئەمە شتێکی تەتەڕوف نەبێ واتە شتێک نەبێ زۆر زۆر موزەیەفی کا، زۆر زۆر ئەمەی خڕکا وای لێبێ هەمووی دابەزێنێ بەرەو خوارەوە چونکە تاودانی زەوی وردە وردە وای لێ کەسەکانەکا بەرەو خوارەوەی ئەبا ئێ فیلەر و چەوری دانان و ئەم شتانەش کە تۆ زۆر زۆر ئەیکەی وردە وردە وەکو body part ێکی تۆ وایە وەکو جسمێ وایە یە بەرەو خوارەوە کە یە بەرەو خوارەوە یە بەم مەنتیقەیا ڕوا بۆیە ئەوەی جەناب بالضبط باست کرد بالفعل وایە لە هەندێ ئەکتەرا بینی بەرەو خوارەوە ئەچێ چونکە ئەوەنەیان تێکەنەوە تێکەنەوە لە لەحزەیەکا ئەبێ پزیشکەکە ئەوەنە لێهاتوو بێ ئەوەنە لێزان بێ بڵێ من تەواو تۆ کەیسی بۆ نمونە فیڵەر نیت تۆ کەیسی بۆ نمونە شتێکی تری ئەبێ لەو کاتەیا ئەوەنە پزیشکەکە بە توانا بێ بتوانێ قەناعەت بە نەخۆشەکە کا مع الاسف هەندێ جار هەیە قەناعەت ناکرێ وە تا من نەخۆشی خۆم هەبووە قەناعەتی پێم نەکردو چوە بە شوێنی تر بەس ئەبێ وەک وتم ئەبێ ئەوەنە تەناسوق هەبێ لە بەینی پزیشکەکە و نەخۆشەکە کە وای لێکا قەناعەتی پێ بکا کە نەیکا ئیشەکە نەک بیکات. لەو حاڵەتە گەر ئیشەکە کرا و بەو جۆرەی لێهات کە باسمان کرد چارەسەری هەیە؟ چارەسەری هەیە بەڵێ فیلەر ئەیتوێنیتەوە چەوری ئەتوانی شتی تری بۆ بکەی ئامێر هەیە کە تونی ئەکاتەوە بەس تۆ ئەو کولفە زیایە بۆ بکەی کە لە کاتێکا سوورە زانی دوایی تووشی ئەو شتە ئەبێت وایە یان نا یانی کەواتە بەپێی تەمەنەکانیش ئەگۆڕێ ئێستا بۆ نمونە فیلەرک لە کەسێکی 25 ساڵە ئەکەی ئەو هەمان ئەو فیلەرە نابێ کە لە کەسێکی 60 ساڵە ئەیکەی وەنیە ئەوەیە مەوزوعەکە. دکتۆر با بێینە سەر باسی لێزەر. لێزەر لە ئێستایا باوترین ڕێگایە بۆ لابردنی موو مووی ئافرەتان پیاوانیش بەکاری ئەهێنن بە هەمان شێوە سوودێکی زۆر زۆر باشیشی هەیە زۆر ڕاستە. ئەگەر بێت و باسێکی لێزەرمان بۆ بکەی کێن ئەوانەی کەوا سوود لە لێزەر وەرەگرن؟ بەڵێ ئەتوان بڵێم لەیزەر لە کە هاتە کوردستانەوە دە ساڵ پێش ئێستا لەوە چێ بڵێم یان تۆزێ زیاتریش بگرە کە هاتە کوردستانەوە شتێکی زۆر زۆر باش بوو چونکە ئەو کەسانەی کە وایان لێهاتبوو خاسەتەن با باسی خانمان کەین یەکەم جار خانمان وایان لێهاتبوو کەسانی کە مووی زۆر و ڕقیان هەیە بە ئامێرێک ئەیان کرد ناوی electrolysis بوو ئەگەر لە ئەو سەردەمە ئەگەر بیرم بێ من ئەو کاتە پزیشکی پێستیش نەبووم لەو زەمەنە کەواتە ئەوی باسیەکەم 15 20 ساڵ لەوە چە پێش ئێستە بێ ئەو زەمەنە electrolysis کە هەبوو خەڵکەکە بەڵێ مووەکەی کەمە بۆوە بەس برینێک دروسە بوو لەسەر پێستیان قەت چا نابوو برینەکە. ئێستا حالیەن ئێمە باجی ئەو مەوزوعە ئەیەین چونکە دوای دە ساڵ بۆ پانزە ساڵ ئنجا side effect ەکانی دەرەکەوێ و یەن ئەڵێن شوێنی برینی ئەوەی کاتی خۆی لەیزەرەکەمان بۆ کراوە تەبعەن ئەوە لەیزەر نەبوو ئەوە پێی وترێ electrolysis ئامێرێکە وەکو دەرزی وایە ئەچێتە ناو ڕەگی مۆکە و ڕەگی مۆکە ئەسوتێنێ ئەیوەرێنێ تەبعەن ئەوە بۆ مووی سپی و بۆ مووی ڕەشیش ئەبێ. بەڵام مع الاسف تا ئەم لەحزەی کە من لەگەڵ جەنابت باسەکەم لەیزەرێک نییە تا ئێستا لەیزەر هێر ریموڤەڵ ئەڵێن کە لەیزەری مولابردنە بۆ مووی سپی ببێ چونکە melanocyte ەکان واتە خانەی میلانین لە موا نەبێ لەیزەر ئیشی لەسەر ناکا مع الاسف بەس electrolysis ئیشی لەسەر ئەکا بەس electrolysis ئەو مشکلەی هەیە کە برین بەجێڵێ واتە لەیزەر بەڕاستی شتێکی باش بوو کە هاتە وڵاتی ئێمەوە بە گشتی با بڵێین لە جیهانیشا لەیزەر ئەو کەسانە کێن کە لەیزەریان ئەوێ ئەو کەسانەن کە سوڕی هۆرمۆنیان تەوا سوڕی مانگانەیان تەواو نیە و هۆرمۆنیان تەواو نیە مووی زیایە دروست ئەکەن یەکێ لەو کەسانە ئەوانەیە کە polycystic ن واتە کیسی ورد لەسەر هێلکەدانیان هەیە یەکێکی تر لەو کەسانەی کە لەیزەری ئەوێ ئەوانەن کە مووی زیادەی زۆر لەسەر کوڵمەکانیان هەیە وەکو لە پیاوانە لە جیاتی ئەوەی هەموو لەحزەیە گوێزان بەکارهێنن یان شەمع و پەت بەکارهێنن کە شەمع و پەت زەرەر لە چیەیە ئەوایە پێستەکەیان مشکیلەش لەوە پێستەکەیان ڕەش ئەبێت دوای ماوەیەک پێستەکەیان ڕەنگی ڕەنگی ناشرین ئەبێ یان پێستیان چرچە بێ یان پێستیان دا ئەکەوێ لەیزەر ئەمانە هەمووی نەجاتە ئەیا لەو مەوزوعانە زیاتر لەیزەرمان هەیە بۆ مووی مووی عەفو نەرم و لەیزەرمیشمان هەیە بۆ مووی ڕەق بەس دائیمەن ئەو کەسانەی کە موویان زۆر نەرم بێ نەرمێکی کەم بێ بێریڤان خان نەک نەرمێکی زۆر ئێمە پێیان ئەڵێین وا باشترە لەیزەر هەر نەکەن چونکە لەیزەر بۆ موویەک کراوە کە ڕەق و ڕەش و پڕ بێ یان نەرمێکی پڕ بێ بەڵام ئەگەر نەرمێکی ورد بێ پێی وترێ baby hair واتە موویەکی مناڵانە، ئەم مووە مناڵانە بە لەیزەر ناڕوا، تکایە با کەس مووی مناڵانە هەر ئەبێ بەڵێ ئەزانی چۆن من دایمەن بە سوعبەت ئەڵێم ئەڵێم ئەبێ دایمەن تۆ هینی ئێمە بی یانی قەرزاری ئێمە بی ئەبێ هەموومانە بێیتەوە لە سەنتەرەکە بیکەیت هیوا هەیە ڕازیە بەو شتە هیوایە ڕازی نیە من لە note ی خۆما لەو کاتای نووسم کە ئەم نەخۆشە وای وتووە خۆی بۆی دوایی کە یەتەوە گلەی نەکا لە reception ەکە بڵێ ئەوە من 20 جارم کرد لەیزەر بەڕاستی با ئەوەش باس کەین لێرەوە لەیزەر مولابردنی 100% نییە هەتا ئەم لەحزەیە FDA کە هەیئەی مونەزەمەی ئەمریکیە بۆ خواردن و بۆ دەرمان تەسریحی بەوە یاوە کە لەیزەر permanent hair reduction ە واتە کەم کردنەوەی مووە بە بەردەوامی واتە ئەگەر پزیشکێ پێت بڵێ من مووەکەت 100% بۆ لا ئەبەم وا نییە هیچ پزیشکێکیش نییە ئەو قسەیە بڵێ چونکە ئەزانێ وا نییە هیچ کەسێک نییە. یانی بەردەوام پێویستە ئەو جەلساتی لەیزەرە لەیزەرە بکات بکرێتەوە بەڵێ لە بەڵام. حاڵەتی نەکردنیا دروست ئەبێتەوە. ئەبێتەوە بارودۆخی جارانی. بەڵێ بەڵام کەسێ بۆ کەسێک ئەگۆڕێ ئێستا ئێمە بۆ نمونە ئێمە ئامێ وەکو دێرم سەنتەر باسەکەم ئامێری Lumenis بەکارێنین Lumenis باشترین نەوعی لەیزەرە لە عالەمە بۆ مەوزوعی موو لابردن باشە دوو جۆریشی هەیە بۆ مووی نەرمە بێت و بۆ مووی ڕەقیش وەکو وتم نەرمێکی زۆر ئێمە و کەسانەی کە لەیزەریان بۆکەین ئەڵێین گیانەکەم جەنابت لە سای 70 ئیسیفادە لە لەیزەرەکەمانەکەی بەڵام لە سایە سیەکەی ترە بێ ساڵانە چەند جەلسەیە بکەیتەوە ئەم قسەیە بۆ کەسێ بۆ کەسێک گەگۆڕێ هیوا هەیە ئەم قسەیەمان پێ وتووە پێمان وتووە بۆ نمونە پێنج جەلسەمان بۆ کردووە موو نەماوە دوای سێ ساڵ ئەنجا هاتۆتەوە بەڵام نەخۆشیشمان هەیە لەم بەرنامەی تۆ ئەیڵێم لەوانەیە ئێستا خۆی نەخۆشەکە ئاگادار بێ نەخۆشمان هەیە دە جەلسەی بۆ کراوە دوایش ساڵانە چوار پێنج جەلسە بێ بێتەوە لەبەرەوەی سوڕی مانگانەی تەواو نییە لەبەرەوەی کیسی هێلکەدانی هەیە لەبەرەوەی بە ویراسی مشکلەی مویان هەیە واتە ئەم قسەیە کە ئێمە ئەیکەین لە سای 70 نامێنێ و ساڵانە ئەیکەیتەوە بۆ هەموو کەسێ تەتبیق نابێ کەسێ بە کەسێک ئەگۆڕێ بەڵام ئەو کەیسانە زۆر دەگمەنن ئەوانەی کە وای بێ بە یانی بەدەست ئەژبێررێن زۆر کەمە. باشە دکتۆر گەشین جیاوازی ئەو لێزەرانەی کەوا لە سەنتەرەکانا بەکاردێت و لەگەڵ ئەو لێزەری کەوا لە ماڵەوە بەکاردێت بەڵێ. جیاوازەکەیان چییە؟ بەڵێ و سوالێکی پاشانیش جوانە. ئافرەتان ئەوانەی کەوا دووگیانن یاخود شیردەرن بەڵێ. ئەتوانن هەردوو لێزەرەکە بەکاربێنن؟ بەڵێ با بۆت باس کەم ئەوەی لە ماڵەوە بەکارئێنرێ بە هیچ جۆرێ لەیزەر نییە بەڵام خەڵک پێی ئەوترێ پێی ئەڵێ لەیزەر پێی ئەوترێ IPL هەمووشی لەسەر هینەکە بە داتا نووسراوە IPL یەعنی Intense Pulse Light واتە light ە لەیزەر نییە بەڵێ چونکە بەس بیری لێکەرەوە مەعقول نییە لەیزەر هەبێ beam ی لەیزەر زۆر گرانە وەحدەی لەیزەر زۆر گرانە مەعقول نییە لەیزەر هەبێ بە 500 دۆلار شتی وا نییە بەڵام IPL ە بەڵام هەر باشترە وەک لەوەی تۆ بە شەمع و شتی تر بیکەی واتە ڕێنماییمان بۆ کەسانەی کە لە ماڵەوەیانەوە بیکەن و توانای ئەوەیان نییە لەیزەر بەکاربێنن لە سەنتەرەکانا بەڵێ با بیکەن بەڵام ئەوەیە بۆ مووی نەرم نەیکەن بۆ مووی نەرمی کەم بۆ مووی ڕەق بیکەن ئیسفادەی زیاتر لێکەن و دڵنیایشەوە ئەوە لەیزەر نییە IPL ە بۆ مەوزوعی شیر و شیردان و دووگیان هەتا ئێستا توێژینەوەیەکی زانستی نییە پشتڕاستی کاتەوە کە لەیزەری مولابردن باسەکەم خراپ بێ بۆ شیردان و بۆ حەمل لەبەرئەوە هیچ موشکیلەیەک نییە یانی توێژینەوەیەک نییە بڵێ ئەمە خراپە نابێ لە کاتی حەملا بکرێت. توێژینەوەیەک نییە پشتڕاستی ئەوە کاتەوە. زۆر باشە لە IPL ەکان وەکو خۆت باست کرد بەڵێ لەسەری IPL ش باشە. نووسراوەکەوە بەکاری نەهێنن ئەوانەی بەڵێ کەوا بەڵێ شیردەرن یاخود بەڵێ. دووگیانن بەڵام لەوانەی سەنتەرەکانا پێم باس وابێ نەکراوە کێشەی نییە. بەڵێ باس نەکراوە ئێمە عامەتەن بۆ هەندێک کەیس هەیە نایکەین کە بزانین کە مناڵ لەبارچوون و شتی هەیە ئەویش لەبەرئەوەی بەڕاستی خۆمان نامانەوێت تووشی کێشە بین لەگەڵیانا ئەگینا وەکو باسم کرد توێژینەوەیەکی زانستی باسی ئەوە نەکراوە. بە هیچ زۆر جۆرە. باشە دکتۆرە گەشین زۆر زۆر خۆشحاڵ بووم خۆشحاڵ زۆر بووین سوپاسی تۆ گیانەکەم ئەکەم کە لە وەڵامی خزمەتتانام پرسیارەکانمت بەخێر دایەوە بێن سەر سەر و لە سەرچاوان. کۆتاییا هەر شتێک ئەگەر بتەوێ بیڵێی بە خانمان بفەرموو. هیوادارم خانمان و پیاوان و مناڵانیش ئاگایان لە پێستیان بێ هەمیشە دایمەن وتومانە پێست ئەندامێکی گەورەی جەستەیە بەڕاستی پێویستە و وا باشترە کە ئاگایەداری پێستی خۆیان بن هەتا دووچاری ئەوە نەبنەوە تووشی نەخۆشی ببن و پێویست کا پارەی زۆر لە خۆیانا سەرف کەن دائیمەن ئاگاداری خۆیان بن دژە خۆر بە ڕێکوپێکی بەکار بێنن نەرم کەرەوە بەکار بێنن ئەو عیلاجانەی کە پزیشکی پێست بۆتان ئەنووسرێ موشکیلەیەکی هەیە کاتی زۆری ئەوێ عیلاجی پێست تۆزێک کاتی زیاتری ئەوێ لە عیلاجی تر لەبەرئەوە ئاگایان لەوانە بێت. ئەنجامەکەی کاتی ئەنجامەکەی ئەوێت تاکو کاتی ئەوێ دەیبینیت. بەڵێ زۆر سوپاس بەدڵنیام بۆ تۆ دکتۆرە سەرچاوانم لە گەشین. خزمەتتانین. زۆر سوپاس بۆ بینەرانم کە تاکو ئێستا لەگەڵما بوون. سوپاس بۆ دکتۆرە گەشین کە لە سەنتەرەکەی لە دێرم سەنتەر لە جادەی ئیبراهیم پاشا میوانداری کردین و وەڵامی پرسیارەکانی داینەوە. ئازیزان ئەمەوێ ئەوەتان بیرخەمەوە کەوا پڕۆگرامەکانی کەوا من پێشکەشی ئەکەم لە ئێوارەی سلێمانی بە هاوکاری ڕێکخراوی یەکێتی ئافرەتانی کوردستانە ئەنجومەنی دەوروبەری سلێمانی هەتاوەکو بابەتێکی تر و کۆنسێپتێکی تر لە بەرنامەیەکی دیکەی ئێوارەی سلێمانی بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ بێ.